لەگەڵ ڕۆژی دەستپێکردنی دەوامی فەرمی قوتابخانە خوێندنگەکان ئێمە وەکو بەشی کۆگەکان بە پێی ئەو بەرنامەی کە دانراوە بۆمان و بە پێی ئەو پلانەی کە بە سوپاسەوە بە ڕێبەری پەروەردە و خۆمان ئامادەمان کردووە لە ماوەی پێشە توانیمان ئەو ڕەسیدە و ئەو کتابانەی کە ما بوو لە کۆگەکان دابشکێنە سەر زۆربەی قوتابخانەکانی ناوشارەوە و خوێندنگەکان و چاوەڕێن ئینشاءەڵا لە ئەمڕۆوەکە لە کۆگەکانی سلێمانی و کتاب بگاتە کۆگەکانی ئێمە و ڕاستەخۆی ئێمەش دابشکێنە سەر قوتابخانە و خوێندنگەکان و دڵنیایە دەمە هەموو خوێندنگە و قوتابخانەکان کە ئەم ساڵش کتێب کێشە نابێت ئینشاءەڵا بە حکمی ئەو ڕێنمایانەی کە بۆ مەناتۆ لە وەزارەتەوە و لە بەشی تەجهیزاتی وەزارەتەوە کە ئەڵێ نزیکەی لە 170 کتێب دابەشەکرێ بەسەر هەموو خوێندنگاکانە و بە پۆلی یەک و دووی سێ بنەڕەتیش لە 100 کتێب بەدرێ پێیان هیچ کێشێک نابێت ئینشاءەڵا.